ئەمەی پێش ئەوەی ئەم نوقتەیە ئیسارە بکەین شتێکی وت مامۆستا مەلا سامان دەربارەی ئەمەی تورکیا یا وڵاتەکانی تر بە ناڕەوا ئایەتی قورئانی بەکارێنن. طبعا کاتی خۆی ئایەتوڵڵا خومەینی ئایەتوڵڵا العظما سوڕەتی نەسری بەکارهێنا زدی ئێمە کە ئەو میراتگری ئیمبراتۆریەتی سەفەویە باشە سەدام حوسێن میراتگری ئیمبراتۆریەتی عەباسیە سوڕەتی ئەنفالی بەکارهێنا یەسەلونەکە عن الأنفال ئۆردوغانیش سوڕەتی فەتح بەکارهێنێ کە میراتگری دەولەی عوسمانیە زدی کورد باش کوردیش سوڕەتی فاتیحە بەکارهێنێ بۆ گریان و نوزانەوە لەسەر شەهیدەکانی خۆی. ئێمە ئەگەر بپرسین بۆچی ئەم سوڕەتە بالذات بۆ سوڕەتی بەقەڕەی بەکار نەهێنا یا ئەڵبەتە بۆ سوڕەتی ئەردۆگان لە عەنکەبوت. وێڕای ئەوەی دووەم هێزی نایتۆیە بەڵام دێت بەو شێوەیە پەنا بۆ دین دەبا بەڵام بۆ ئێمە بۆ بەرگری کردن لە خۆمان بەکاری نایەن کاک یونس. ئەمە ئەمەش جوابی خۆی هەیە بەڵام بالذات ئێمە بۆ بزانین سوڕەتی فەتح بزانین. بەڵێ بۆ سوڕەتی فەتح بۆ سوڕەتی عەنکەبوت نەبوو یا فیل نەبوو یا نەمل نەبوو باشە ئا ئێمە ڕەنگە ئەمە سەدمە بێ بۆ بینەر و بیسەر باشە ئەزانن سوڕەتی فەتح ڕەوایەتی دەدا بە جیهاد زدی کورد بالذات تا قیامەت؟ چۆن ئەمە؟ ئایا مەلای کورد ئەمە ئەزانێ؟ ئایا کەس پێشەوە موتالعەیەکی وای کردووە تەدقیقێکی وای کردووە؟ بە چ بەڵگە و دەلیلێک مامۆستا کاک یونس؟ تەفسیری ئیبن کەثیر باشە ئیبن کەثیری دیمەشقی تفسیر القرآن العظیم کە یەکێکە لە تەفسیرە هەرە عەزیمەکان لە ئیسلام باشە ئیبن کەثیر دیمەشقی خۆی تەڵەبەی ئیبن قەیم و ئیبن تەیمیەشە ئینکار ناکرێ ئەمە لە جوزئی چوار سەفحە 190 ئەڵێ چی لە تەفسیری ئایەتی قل للمخلفین من الأعراب ستدعون إلى قوم أولي بأس شديد ئەڵێ چی ڕیوایەتەکە دوور درێژە ئەوەنە دەخوێنمەوە کە بە کەڵکی ئێمە دێ ئەڵێ لە ئەبوو هوڕێڕە ڕیوایەت کراوە کە پێغەمبەر عەلەیه السلام فەرموویەتی تقاتلون قوما نعالهم شعر ئێوە شەڕەکەن لەگەڵ نەتەوەیەک کە پێڵاوەکانیان یاخۆ نەعلەکانیان لە مووە یعنی ئەبەی باسی هینەکە کڵاشەکە باش قال هم البارزون باشە یعنی الأكراد وقوله تعالی تقاتلونهم او یسلمون مانای چیە ئەو ئایەتە ئێوە شەڕیان لەگەڵ دەکەن ئەڵێ یەعنی شرع لکم جهادهم وقتالهم خوا شەرعی کردووە کە ئێوە شەڕ لەگەڵ و بگەن بجەنگن ئەمە لە لەگەڵ هەستێکی لەگەڵ عروبەوە کورد نایە ئەوەندەی لە هەستێکی ئیسلامی بێ ئێستا ڕوونی دەکەمەوە بەڵێ پێتوانێ وقتالهم هەستێکی عروبێ زیاتر نەک هەستێکی فلا کڕۆکی یزال دینی بێ ئایەتەکە تەواو کەین بەڵێ ئایەتەکە قەتع بەڵێ نەکەین فلا یزال ذلک مستمرا علیهم دەبێ شەڕ و جەنگ زدی کورد بەردەوام بێ باشە ولکم النصرە و نوسرەتیش لە بۆ ئێوەیە جا کە تورکیا و موفتیەکەی هات و ئۆردوغانیش قورئان خوێنە تەبعەن ئەیبینن باشە لە 90 هەزار مزگەوت ئەم سوڕەتە دەخوێنێ ئەمە ئەسڵەکەی لێرە هاتوو لا یزال ئەو تەفسیرە مەلا نییە لە کوردستان ئەمەی نەبێ و بە عەزیمی نەزانێ باشە ئەمە ئەمە هەستێکی عروبە نەینوسیوە لە پشتی نیە نەک هەستێکی دینی کاک یونس. ئەمە ئەگەر ئەگەر هەستێکی عروبەش بێ بۆ بالذات کورد من بە ئەدیللە ئیسپاتم کرد کە جائیزە ئینسانی کورد بە کوردی نوێژ بکا تۆ کەسیش ناتوانێ بڵێ وانیە باشە کەسیش غیرەتی ئەوە ناگرێ بڵێ خوا کوردی تێناگا یاخوا کوردی نازانێ باشە کردیانە هەڵا چۆنە بێ ئەبێ ئیلا بە عەرەبی بیکەی یعنی نەوەکو مەلای کورد یاک بانگخوازی کورد طبعا ئەغلەبیەت دەڵێم نەک هەمووی مەلای متەسەوفی زۆر نورانی و باشمان هەیە و کوردەواریمان هەیە بەڵام زۆربەیان ئەسڵەن نە نایکەن مانعیشن لەوەی کەسێک بێ ئیجتیهادێک بکات. زۆر باشە مامۆستا مەلا محمد کەڵکە.